سڵاوتان لێبێ ئازیزان و خۆشەویستان، بەخێربێنەوە لە ڤیدیۆیەکی نوێی نرخەکانی مانگ. لە مانگی 10 گەڕامەوە لاتان. ئەوڕۆ لە یەکەم پێشانگە لەگە پێشانگای محەممەد. سەر یەکەم پێشانگە، پێشانگای محەممەدەوە دەست پێ دەکەین بە نرخی کۆنسوڵەکان. باش کاک محەممەد. خێر کاک عوسمان چاو بەڕێز. PS4 سعری چەندە یەکەم جار؟ Play four fat ەکە بە 155 زاریە، 1 تێرای بە 185 زاریە، slim ی بە 235 هەزاریە، Pro یەکە بە 290 هەزاریە. زۆر باشە سعرەکە. One ەکان ئێستا بە چەندە؟ One fat بە 125 زاریە، One S ەکانیش 500 گێگای بە 165 زاریە، 1 تێرای بە 190 هەزاریە. 190. ئەو Series S انە سعریان چەندە؟ Series هەموو ئەوروپینە بە زەمانن بە 195 دۆلاریە، بە نوێتیش بە 250 دۆلاریە. بە 250 دۆلار نوێتیش. لێرانە five تان نییە؟ Five لەو دەم دەسێ ئەوڕۆ نمایە بە 425 دۆلاریە ئەوروپیەکە، یابانیەکەش بە 415 دۆلاریە. زۆر هاتە خوارێ سارەکە، باش بووە. ئەدی slim ەکەی هاتە بازاڕ؟ Slim ی ناهاتە بازاڕەکە ئێستا ناوەڵە، هەتا دێتن دیار نییە سارێکی ڕاستی. لە بۆ دەستکەکان؟ دەستکەکان ئەوانە بە wire ن، Series S ن، لۆ وەنیش دەبن بە 30 هەزاریە. ئەو دەستکانە هەیە بە فلاشن، بێ wire ن، بە فلاشن بە 40 هەزاریە. دوم کۆنسوڵەکانی Xbox ی دەبێن، Xbox One، Series S، Series X بۆ هەمووی دەبێت بە 40 هەزاریە، بە wire ەکە بە 30 هەزاریە. وا. Headset ەکان؟ Headset ەوانە Razer ن 65 هەزارن، ئەوەکانی دی ئاساییە، ئۆنیکومانە، quality یان زۆر باشە بە 17 هەزارە. 17 هەزار. بەڵێ. ئەو stand ەی stand ە هەم فێنکەرەوەیە هەم شانە، دوو پاتریشی لەگەرە لۆ دەستکەکان بە 25 هەزاریە. Series S. Series S. دەستچی five ی بە چەندە؟ بە 6 دۆلاریە. 6 دۆلار. بەڵێ. هەموو ڕەنگەکانی؟ بەڵێ. Series S، Series X ئەو 5 ڕەنگە 50 دۆلارە، ئەو 4 ڕەنگە 6 دۆلارە. زۆر چاکە. 360 مان نەپرسی سعری ئەوڕۆی؟ 360 ئەوروپی بە 125 هەزاریە، مستعمل لێرە بە 85 هەزاریە. زۆر چاکە. با بێینە سەر یاریەکان. لە five ەکەی دەست پێ بکەین. بەڵێ. Ghost of Tsushima یەکە داوێتەکە بە 35 دۆلاریە نوێیە. Far Cry ەکە بە 30 هەزاریە. فیفایەکە 15 هەزار. 22کەی تێوە. بەڵێ. Spider-Man ە نوێیەکەیە، Spider-Man 2 Marvel بە 6 دۆلاریە بە نوێیەتی. Resident Evil ەکە دەستی دووە 50 هەزارە، Minecraft ەکە 35 هەزارە، Dying Light دووەکەیان 40 هەزارە، A Plague Tale ەکە بە 35 هەزاریە، God of War 50 هەزارە، فیفا 23 بە 35 هەزاریە. ئەوان هەمووی Play 5. وا. Four ی لە Death Stranding ەکەوە؟ ئی four دەستی دووەکان زۆریان 15 هەزارە، ینی بە گشتی برین 15 هەزارە. Red Dead ەکە 25 هەزارە، گەن ئەوەی وێندە زۆریان هەموو 15 هەزارە ئەوەی دەستی دووەکان. سارەکان ئێستا ساڵ بە تقریبا هەر لە دەوری 15 هەزار 10 هەزار ئەو ئەوانەش هەمان سارن، هەمان سارن، زۆریان 15یە، ئێ دەیە هەیە 13یە. لە ڕاستە فەسڵەکە ئەویش 25. Last of Us part دووەکە و Red Dead ەکە 25 هەزارە. وا. Game ەکانی One ت نەما ئێستانە؟ ناوەڵڵا نەما game ی. بەس بە کۆد هەیتیان ڕقم تەلەفۆن و وەروە ئینستاگرامەکەشیان لە سەر ڤیدیۆکەی دادەنێم، دەتوانن بڕۆن سەردانیان بکەن. بە کۆد هەیە، Game Pass هەیە، ئەوم بە زەمانە. هەر Game Pass و لۆ یەک account یشە ناگەنی، چونکە دەتانێ account ەشی ینی Game Pass ەشی بدرێتە دوو سێ account ی، یەکە کۆدەکە لێ بگۆڕی لە کنەتوڕا دۆستی. ئەوانە هەم بە زەمانە لێرە. زۆر چاکە، دەستەکان خۆش. سەرە پێشانگە ژارین لێرانەش بە ئێستا بە یاریەکان دەست پێ بکەین. ئۆنیناکیەکە بە چەندە؟ ئۆنیناکی بە کەپسی 15 هەزار. 15 هەزار. Dragon Ball ەکە؟ Dragon Ball 25 هەزار. دیو game انی دیکە تەنیشتی؟ ئەوانەی دیکە عادەتەن بە گشتی 15 هەزار. 15. هەمووی هەر 15یە، بەس ئەو Dragon Ball ە نەبیتن. لەگەر ئەو بریجن دنیا ئەویشان 20 هەزار. ئەو یاریە. بەڵێ بەڵێ. لێرانە ڕێزی دووەم Override دووەکە بە چەندە؟ Override دوو 15 هەزارە. Fallout چوار؟ Fallout چوار 10 هەزارە. 10 هەزار. Plants vs. Zombies؟ 20 هەزارە. ئەو گەمانەی دیکە بە عام؟ ئەوانەی دی 15 هەزارە، ئەوە 15 بە 15 بە 15، بە گشتی 15 هەزارە. بەس ئەو steelbook انە نرخیان زیایە. نرخیان چەندە steelbook؟ Steelbook ەکان بە 20 هەزارە. بە 20 هەزار. بەڵێ. هەزارەکانیان گونجاوە یان بۆ steelbook. لێرانە ئەو سباقی ماتۆر؟ سیباقاتەکان بە عام 15 هەزارن، ئیلا Need for Speed Heat و ئەوانە نەبی کە بە 20 هەزار و ئاو سعرانەنە. بە گشتی هەر ئەو تاکسیە نەبیتنەوە 25 هەزارە، چکەوە. ئەو تاکسیە remaster بزانم بۆ کلاسیکەکەیەوە. خی لە بنی نەنووسرایە remaster، بەس نازانم کامێ بە شتی. چونکە ستایلی گەمەکردنەکان لەوی نییە. بەڵێ، ڕاست. Jump Force ەکە بە چەندە؟ Jump Force ەکە 25 هەزارە. Wolfenstein؟ 15 هەزارە. It Takes Two؟ 30 هەزار. Shadow of Mordor؟ 20 هەزار. WWE 2K20؟ 20 هەزار. Far Cry ەکە بە چەندە؟ 15 هەزار. The Last of Us؟ 15. دووەکەتان هەیە؟ دووەکە بەڵێ، ئەویشمان هەیە. بە چەندە؟ ئەو بە 25 هەزارە. 25 هەزار. Final Fantasy؟ Final Fantasy 20 هەزارە. Syndicate بە چەندە؟ Syndicate 15 هەزار. Ghost of Tsushima؟ ئەوە 25 هەزار. Version ی عەرەبیەکەی؟ بەڵێ، عەرەبیش. Battlefield یەکەکە؟ 10 هەزار. پێنجەکە؟ 15 هەزارە. Call of Duty ەکان؟ 15 25، ئەوە 15 بە 25 بە 20. Metal Gear Solid 20 هەزار. Just Cause 4 15 هەزار. Metal Gear Survive 10 هەزار. Sniper Elite 4 15 هەزار. Dark Souls 25 هەزار. Payday 10 هەزار. Hitman ی 1 15 هەزار. Rainbow 10 هەزار. Resident Evil ی 5 15 هەزار. مافیای 2 20 هەزار. مافیای 3 15 هەزار. Nioh بەشی دووەم ئەویشیان 20 هەزارە. ئەو Star Wars ەش remaster ە، دوو بەش پێکەوەیە، ئەویان 15 هەزار. Ghost Recon Wildlands 15 هەزار. PES 21 بە 40 هەزاریە. PES 20یشم هەیە بە 20 هەزار. 20 هەزار. Ratchet and Clank سۆ گەمانە؟ ئەو گەمانانەی خوارێ Ratchet Clank ەکەیە بە 10 هەزاریە. ئەوی تەنیشتیتی ئەو گەمەی ئەویان 20 هەزارە. ئەوانە عادەتەن 20 هەزارن، ئەوەیان نەبی ئەوەشیان 20 هەزارە. Ben 10 ەکەی 25. لێگویەکان بە عام 20 هەزارن، ئیلا ئەوەکەی نەبی، Harry Potter ەکەی نەبی کە ئەویان 25 هەزارە. و ئەو گەمانەیە لە لێرە چمان هەیە؟ یاکوزایەکان؟ یاکوزایەکە بە 20 هەزارە. بەشەکانی ترتان هەیە یاکوزا؟ بەشەکانی دیکەمان نییە، نە، بەس ئەو بەشەمان. ئەها. Just Cause سێیەکە؟ Just Cause 3 15 هەزار. 15 هەزار.